هەم دیسان نەفرەتی خۆکوژیم هاتەوە نێو خوێن و هاتەوە کاو لاشی ماڵەکەم. هەم دیسان ئەم دەستم ئەو دەستم ئەکوژێ و ئەو دەستم سەری خۆم ئەدزێ و ئەم دەستم دەمی خۆم ئەدوورێ و هەم دیسان من هەر خۆم چەقۆم و هەر خۆیشم تەرمەکەم. هەم دیسان من هەر خۆم سێدارە و هەر خۆیشم لاشەکەم. من هەر خۆم تفەنگ و هەر خۆیشم نیشانەم. پێکەوە گۆڕم و گۆڕ هەڵکەن، پێکەوە پەتایشم و قوربانی. هەم دیسان من هەر خۆم مشارم و هەر خۆیشم کەریتم. من هەر خۆم کلیلم و هەر خۆیشم قفڵەکەم. پێکەوە نێچیر و داویشم، پێکەوە خنکاو و ئاویشم. من بۆ خۆم دزراوم و هەر خۆیشم دزەکەم. من بۆ خۆم برسیم و هەر خۆیشم چەتەکەم. چی ماوە من بیڵێم؟ من بۆ خۆم ئیستاکە بە پەنگبووی دنیام و هەر خۆیشم پەنگەکەم. من گۆران فەریق، سەرپەرشتیاری مۆزەخانەی شێرکۆ بێکەس. بەخێر بێن بۆ ئێرە. ئێرە ماڵی شێرکۆ بێکەس بوو جاران، ئێستا ماڵی هەمووانە. ئەم مۆزەخانەیە پێک دێ لە دوو نهۆم. نهۆمی خوارەوە reception ێکی تێدایە، هەندێک شتومەکی کۆپی کراوە دانراوەتەوە وەکو ملپێچ و تیشێرت و کوپی قاوە و تەرمۆزەی چا و پێنووس و مەدالیا و هەندێک شتێک، ئەوانەی کە هەندێکی وێنەی مامۆسای لەسەرە، هەندێکی ناوی ئەوی لەسەرە. دواتر ژووری ژیاننامەکەی هەیە کە خۆیەک لێ لە تەواوی دیوانەکانی لێ دانراوەتەوە و گێڕانەوەی حەدەسە گرنگانی خۆی دە ساڵ دە ساڵ لەوێ دانراوەتەوە. دواتر کتێبخانەکەی خۆی هەیە، ئەم کتێبخانەیە کە ئێستا من لێرە وەستاوم. ئاخر ڕەشنووسی یادەوەری پاسکیلێکی کەرکووک لێرە دانراوەتەوە. دواتر ژووری میوانەکەی هەیە، کۆمەڵێک وێنە لەوێ دانراونەتەوە کە وێنەی کۆمەڵێک شاعر و نووسەرانی ناوداری تایە، وەکو بیان کورد و بیانیشی تێدایە. باس لەوە کە چەنە لە فکری شێرکۆ نیزگن لەوێ، بۆیە وەکو میوانێک لەوێ دانراوەتەوە. دواتر قاتی سەرەوەمانێ دوو ژوور و هۆڵێکی تایە، ژوورێکیان ژووری international ە، ئەو هەڵبژاردەی ئەو شعرانە لێ دانراوتەکەوە وەرگراوەسە زمانە زیندووەکانی تری جیهان. دواتر ژووری دیوانمان هەیە. ژووری دیوانەکان هەر جاری دیوانێک لەوێ نمایش ئەکرێ. ئەم دیوانە یەکەم دیوان، دیوانی کورسیمان لێدانەوە، چونکە باسی مێژوو شاری سلێمانیەکە. وێنەی سەر دیوارەکان کە دانراوەتەوە کەسایەتی ناو دیوانی کورسین کە شێرکۆ بێکەس باسێکە لە دیوانی کورسیە. دواتر هۆڵێکمانەیە، هۆڵی event ە، 73 کورسی، ئاماژە بە تەمەنەکانی شێرکۆ بێکەس. ئەم هۆڵە بەکاردێ بۆ کۆڕ و کۆبوونەوە و ناساندنی کتێب بێ، سیمینار بێ، ئەم هۆڵە بۆ بەکاردێ. دواتر کۆمەڵێک وێنە دانراوەتەوە، ئەو وێنانەیش وێنەکانی ڕەفیقەکانی شێرکۆ بێکەس. ئێوارەی بارانە و من ئیستا لە گۆشەی تەریک و شینباوی گازینۆی غەریبان دانیشتووم، ئەوەندەی کوردستان تەنیام و ئەوەندەی شاخ و داغ ماندووم و ئەوەندەی دووکەڵی جگەرەم پەرتم و ئەوەندەی دواچۆڕی ئەم شعرە لێڵم و ڕۆحیشم کوولەکەی تەمێکە و خەریکە تەقەکا. هەم دیسان بارانە و ئێوارەی بارانە و ماندوێتیم وەک قەوزەوەنە و جێگرتوێتی. نازانم بۆ مەرگە یان خەونی کازیوە و چوونەوە بۆ هۆبەی چاوانی یارانە. بارانە و بارانە و باران. خاسێتی ئەو مۆزەخانەیش هاتنە ژوورە تەبان بێ بەرامبەرە. ئەو هۆڵیش لەسەرەوە بەکاردێ بۆ وەکو باسم کرد پێشووتر بۆ کۆڕ و کۆبوونەوە و سیمینار بێ، ناساندنی کتێب بێ، شعر بێ، لەوێ بەکاردێ. هەمان شت ئەویش بێ بەرامبەرە و هەموو نووسەران و شاعیران و هونەرمەندان ئازادن لەوەی کە بەکاری بێنن، هەچ ڕۆژێک هەچ کاتێک بیانەوێ ئەو شوێنە بەکاردێت بۆ ئەوێ. ئێرە زیاتر وەکو مەڵبەندێکی ڕۆشنبیریش ئەتوانم بڵێم، وەکو مەڵبەندێکی ڕۆشنبیرە بۆ هونەرمەندان و شاعیران و نووسەران. ئەی نیشتیمانی بێ گوێچکەم، تۆ ئەتەوێ هەر چۆنێک بی و هەرچییەک بیت خۆشم بوێیت؟ بەفر بی یان قوڕ و لیتە و هەتاو بی یان تەم و مژ و تەپ و تۆز بی و یاخود فەزایەکی بێگەرد، هەر وەکو یەک. تەبعەن مۆزەخانە واتە شوناسی نەتەوەیەک، لە هەموو دنیا مۆزەخانە گرنگیی تایبەتی خۆی هەیە، ناساندنی شوناسی ئەو نەتەوەیە، ئەو میللەتەیە بڵێین. ئێمەش لە ڕێگەی ئەم مۆزەخانەیە پێمان خۆشە کە شوناسی ئێمە وەکو نەتەوەی کورد بناسێنین بە دنیای دەرەوە. باران هەموو بارینێکی هەر جوان نییە و هەمووشیان ناویان بارانە. باران هەموو بارینێکی هەر جوان نییە و هەمووشیان ناویان بارانە. دارستان هەموو دارێکی هەر جوان نییە و. هەمووشیان ناویان هەر دارە، مرۆڤی خوا، باڵندەی خوا، ئاژەڵی خواش هەموو وەکو یەک جوان نین و شیعرەکانی منیش هەروا.